رۆڵی کچێکی شوانی گوندەکانی کوردستان دەبینێت بە نمایشی جلوبەرگ و گۆچانەکەی دەستیەوە پیشانمان دەدات کە چۆن کچانی گوندەکان لەگەڵ ئەنجامدانی کاری ماڵەوە پشتیوانی خێزانەکانیان بوون بۆ کاری باغداری و ئاژەڵداری. وەکو خۆم من هەستاوم بە لەبەرکردنی جلێکی کوردی ڕەسەنی کوردی کە پێک هاتووە لە بۆ نەکچێکی لادێم هاتووم بۆ ئێرە شوانی مەڕەکانم مەڕشتم لە لادێکی خۆمانە هەیە و بۆ دۆشینی مەڕەکانی خۆم و هەروەها ئەم جلوبەرگی من کە بۆ ژیانێک بێ لە لادێ بژین نەک کولتورێک بێکە بۆ ئێرە بگونجێت زیاتر لە لادێکە ئەتوانین ئەم کولتوری جلەی من بەکار بهێنرێت. نمایشی منداڵانی باخشەکان یەکێکی دیکە بوو لەو چالاکیانەی کە لە فستیڤاڵی بەهار ساسکرا تاوەکو منداڵانیش ئاشنا بکرێن بە چالاکی نەتەوایەتی و نیشتیمانیەکان. مامۆستایان و ڕێخەرانی فستیڤاڵی بەهار لە قوتابخانەکاندا لە ڕێگای نمایشی جلوبەرگی کوردی و خوارد ناکوردەواریەکان خوێندکاران زیاتر ئاشنای دابوو نەریتە کوردیەکان دەکەن. هەوڵمانیاوە بەدەر لە بابەتە زانستی کۆمپیوتەرەکان زیاتر خوێندکاران و هەروەها میوانەکانیش کە زۆربەی خوێندگاکانی ئەم ناوچەی خۆمانە ئاشنا بکەین بە کولتوری کوردی وەکو بۆ نمونە خواردنە کوردیەکان و ئیشی دەستی خانمان و جلی کوردی و ڕەسەنایەتی کوردی. لەگەڵ هاتنی وەرزی بەهار و نەورۆز لە قوتابخانەکانی شاری سلێمانی چەندین چالاکی کولتوری و نەتەوایەتی تایبەت بە نەورۆز و ساڵی نوێی کوردی ساز دەکرێن تاوەکو بتواندرێت لە پاڵ پرۆسەی فێرکردنی قوتابیان ئاشنا بکرێن بە کولتوری نەتەوەکەیان. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.